جێژنی شانۆکاران ئەمڕۆ کۆتایی پێات و جارێکی دیکە پەردەی شانۆکان دادرێتەوە. فستیڤاڵی نێودەوڵەتی هەولێر بۆ شانۆ ئەمڕۆ باشترینەکانی خۆی هەڵبژارد بە جۆرێک کە خەڵاتی باشترین ئاکتەری کچوو باشترین بەرهەم بۆ شاری سەقز بوو، باشترین سینۆگرافیا بۆ بەسڕە بوو، باشترین دەرهێنان بۆ قەڵای دمدم لە ئامەد بوو و باشترین ئاکتەری کوڕ بۆ تونس بوو. شانۆکاران لێرە بە تامەزرۆیەوە جارێکی دیکە چاوەڕێەکەن کە لە هەولێر پەردەی شانۆکان بکرێتەوە و بە تامەزرۆیەوە چاوەڕێکن لە ساڵی داهاتوو فستیڤاڵی نێودەوڵەتی هەولێر بۆ شانۆ بە شێوازێکی تر و بە ئەپدەیتێکی تر و بەرهەمی باشتر بهێنە ناو فستیڤاڵەکەوە. جگە لەم خەڵاتانە ئەمساڵ خەڵاتێکی دیکە لە ناو فستیڤاڵی نێودەوڵەتی هەولێر بۆ شانۆ زیاد کرابوو، ئەویش خەڵاتی گەنج بوو، خەڵاتی باشترین گەنج کە لە ناو فستیڤاڵەکە بەشدار بوو، ئەویش پێشکەش کرا بە خاتوو زەینەب لە شاری هەولێر لە شانۆی گێرماوی ئافرەتان. فستیڤاڵەکە ئەمڕۆ هەموو کار و چالاکیەکانی خۆی کۆتایی پێهێنا. 1964 چاوی لەسەر ورد و درشتی ناو فستیڤاڵەکە بوو. بۆ ڕووداوە گەورەکان چاوتان لەسەر 1964 بێت.